شینی ئاسۆی بەهار لە خوێناوی ئاوابوونا وەردە وەردە ئەچێتە خار کەڵپەی دوایی لە دەروونە ئەسووتێنێ بۆ شەویێتە ئەڵێی بوونیم دنیایە وەکو تیشکم ئەتوێتەوە کام شەوقی جوانی ڕووی دنیایە وەک هەناسەم ئەبرێتەوە وەک هەناسەم ئەبرێتەوە کام بەهار زۆر شەنگ و شۆخە کامەواتی دڵ قەشەنگە کام دنیا پڕ لە خۆشیە دوور لە ڕەنگی ڕەشپۆشیە ئەبرێتەوە ئەوە ئەبێت ڕۆژی لەناو شەوە ئەبێت ئێوارەیە دنیای جوانی وەکو ساوە ئەچی دڵپاک بزەی مژدەی سەر لێوانی ئارامە بۆ گیانی بوونە منیش تەنیام لە قەتپاڵێ سەرنجمونی ئاسۆیە دڵی پڕم وەک مناڵێ خەیاڵی وا لە شوێن تۆیە دەروون بە ئاخینە کامی پەستە وەک سەیوانی ماتەم سروشت باوەشی ئارامی گرتۆتەوە بۆم کاتم ئەرخەوانی گیانی پەستم دڵنیایی دڵم ئەکا لە نێرگێزی بیر و هەستم هۆنراوە بۆ تۆ ڕێگە خاک هەزاران یادی ڕابردوو لەناو بیرمایەن و ئەچن وەک ئەستێرەی ڕێ ون کردو لە هەوری خەممە ون ئەبن دەئەی هێوارەی خۆرەشین مەڵبەندی تاسەی تەنیایی ئەی جێن زرگەی ماتەمین لە خۆر بکەم ماوایی منیش وەک تۆ لە ئاسمانی ناومێدی دڵا وێڵم وەک تۆ بەهاری ژیانی تەمەن کورتی جێ ئەهەڵم وەک تۆ بەهاری ژیانی تەمەن کورتی جێ ئەهەڵم دڵۆ باران گوڵ ئەنووسێتەوە و نەمەنمەیش چاوانم تۆ چ ساڵاوێکی نامۆی و چ ژانێکی بەخشندەیە وە لەسەر خۆ بەر بەباردی کێی سەرم مەپشکوێنن لەک بەلەگ و چڵ بە چڵی دەست و پەنجەی وشکەڵە تووشینەکەن و وەک بەوێل کە ئەم دەم بەدەم بە ڕێزەکەی ئەوێنتەوە
لە شەختە بەندانی گیانتەم ڕسکێنن گغەبا پێدەشتتە خوێنێتەوە و نەفەس نەفەس هەناسەشم باڵاکەی تۆ چ گەردەلوولێکی سەوزە و چ ئەسپێکی ئەفسانەی باڵدارەوە لەم کۆتایی دنیایەوە بەپرتە و دێ و هەڵەم و مەگەری و ئەم فڕڵێنێ و دوور دۆرەم بابەرە هۆبەی ئارانی تۆ کولو بە فورگێ بۆ چیارە ئادێرێ و شەوشەیش هۆنراوی من بۆ سۆزی تۆ چ بەفران بارێکی زەردە و چ کەڕێوەی حیکایەتێ بەم ناوەختە و لە ئاویلکەی ئەم ترۆژەدا وەک عەشقەکەی بڕایم وەک پێدەشت و کۆ بە کۆ بە ڕێگەی مەرگی سپیدا ئەم خاتە ڕێ بەرە لای تۆ